سڵاو. تەبعەن کۆمپانیای ئەپڵ وەکو هەموو فێڵی ساڵانەی ئەو ساڵیش بە شێوەیەک لە شێوەکان وا لە خەڵک دەکاتن خەڵک وەکو مەڕ بچێتە سڕە بۆ ئایفۆنی تازە. بۆی بزانی چۆن بینەری ئەو ڤیدیۆی بەر تا کۆتایی و هەروا ڵایکی ڤیدیۆیەکە لە بیرمەکە لەگە subscribe ی channel ەکە. با دەست پێکەین. دابان ئەمینتان لەگەڵ لە channel ی دابان یونیڤێرسم. تەبعەن لەو ڤیدیۆیە باسی ئەوەتان بۆ دەکەم چەند هەواڵ و تەکنۆلۆجیایەکی هەواڵ و زانیاری تەکنۆلۆجی لەسەر چەند کۆمپانیایەک. یەکەمین کۆمپانیاکە بۆتان باس دەکەم کە ئەویش ئۆنەرە کە ئەو ساڵ لە کۆنگرەی IFA کە لە بەرلین ئەکرێ هەموو ساڵێک کە کۆنگرەیەکە خاص بۆ شتی تەکنۆلۆژی و مۆبایل و زۆر شتی ترە لەوێندەر بە شێوازێکی global مۆبایلە تازەکەی بڵاو دەکاتەوە کە تەنکترین foldable ە و لە هەمان کاتدا وەزنی سوکترین foldable ە کە ئەویش هۆنەر ماجیک V3. تەبعەن من مۆبایلی دووەم هۆنەر ماجیک 6 پرۆیە. هۆنەر یەکێکە لە مۆبایلە هەرە باشەکان لە ڕووی بەکارهێنانی پاتری، لە ڕووی بارگاویکردنی خێرای بارگاویکردنی مۆبایلەکان، لە ڕووی ئەندرۆیدەکەشی زۆر خۆش و ناسکە، بەس هەر ناگاتە وەن یو ئای. وەن یو ئای لە ئاستێکی ترە لە ڕووی خۆشی و user، یعنی user ەکە چۆن بەکاری دێنی، چۆن بەکاری نانی و هەم لەمان کاریشدا ئەو شتانەی کە بۆ وەن یو ئای دەکرێنەوە ئاسان کراوە، لە هیچ ئەندرۆیدێکی تر نەمبینیوە، بگرە لەوانەیە لە پیکسڵە بێ و من دەمێکم بەکارهێنەری پیکسڵ نەبوویمە. هەروەها لێرە کۆمپانیای ئۆنەر 200 بڵاو کردوتەوە کە ئەوەی کە لە پۆرترەی زۆر زۆر بەخۆتە. ئێستا وابزانم pre-order ە پێ کردووە 369 دلاریە لەگەڵ هەندێک هەدیە و شتی وای لەگەڵە. طبعا پێش ئەوەی باسی ئەوەکانی ترتان بۆ بکەم، هەروە باسی کۆمپانیای گوگلتان بۆ دەکەم کە هەموو پیکسلەکانی بڵاو کردەوە بەو ناوە معقدانەی کە زۆربەی خەڵک سەری شێوە: پیکسل 9، پیکسل 9 پرۆ، پیکسل 9 پرۆ ئێکس ئێل، پیکسل فۆڵ 9 پرۆ ئێکس ئێل، پیکسل فۆڵ 9 4 ئێکس ئێل، نازانم چ ئێکس ئێل. طبعا شێوازی ناولێنانەکانی زۆر زۆر سەقەتە، بە چ دێتە پێشتان وەکو شاومی و زائیدەن کۆمپانیای سۆنی. طبعا سۆنی یەکێکە لە کۆمپانیای هەرە باشەکان لە ڕووی headphone ی over ear، یعنی ئەو headphone انەی دەستنە سەر گوێ، هەروەها headphone ەکانی ناو earbud ی زەوی دەستنە ناو جێت ئەو کچکۆکەکان. طبعا ناوەکانی ماساتە WHXM4 4000 نازانم چەند. طبعا ئەو ناوانە هیچیان ناوی مارکتینگ نییە، ناوی تیجاری نینە، یان ناوەکەی لێ دەنێ بە ناوەکی کورد، مەسەلەن وەکو ئێرپۆرت پرۆ، ئێرپۆرت ئێر، ئێرپۆرت ماکس، ئەو نوعە ناوانە، یان ناوەکی لێ دەنێ ناوێکی تایبەتیە بی ئەو product ە، یان مەسەلەن ناوی لێ دەنێ سۆنی بەدز یان سۆنی هێدز، یعنی شتێکی وا کە خاص هەم بۆ سۆنی بگەڕێتەوە، لە هەمان کاتدا هەم ناوەکە تایبەت بی، ئاسان بی بۆ لەبەرکردن و بۆ بەبیرهێنانەوە، لە هەروە فکرێکی مارکتینگ هەبی بۆی خەڵک ڕووی تێ بکاتن بۆ ڕووی ئەو ناوانە. طبعا سۆنی لەو شتانە ماساتەوە. جا کۆمپانیای گوگلیش لە پیکسلەکان ئەو شتانێکی لە بەس بە جدی ئەو جارە کۆمپانیای گوگل بە جدی بەدڵمەوە ئەو پیکسلانە. ئینشاءڵڵا هەوڵ دەدەم یەکێک بگاتە دەستم بەکاری بێنم، یان پێداچوونەوەی بۆ بکەم، یان review بکەم. نازم review بناکەم چونکە بڕیارمدا هەندێک ڤیدیۆی تایبەتتان بۆ بکەم. مەسەلەن من گەلاکسی تاب ئێس 9 ئەڵترای بەکاردێنم و هەروە ئایپاد پرۆشم هەیە ئەویش بەکاردێنم و شێواز و بەکارهێنانی من بۆ تاب ئێس 9 چۆنە بۆ تابلێتێکی ئەندرۆیدی flagship، لە هەمان کاتژە بۆ تابلێتێکی iOS کە ئایپاد OS لەسەرە چۆنە، و لە هەمان کاتژە تەجروبەی من چۆنە لەگەڵ ئەو تابلێتە و چەند ژیانمی ئاسان کردیەوە بۆ ئەو شتانەی کە بەکاردێنم. ڤیدیۆیەکی جیاوازتان بۆ دروست دەکەم تایبەت چاوتان لەسەر channel ەکەی بی، subscribe بکە لە بیر مەکەن، هەروە لایکی ڤیدیۆیەکە. طبعا کۆمپانیای گوگل ئەو پیکسلێک کە بڵاو کردەوە بە جدی معجبیمە لە ڕووی دیزاین، لە ڕووی شێوازی هەز دەکەی شتێکی توندوتۆڵ و پوختە و جوان و یعنی شتێکە جوان دروستکەیە، هەم لە ڕووی hardware هەم لە ڕووی software. ئیتر بەس چاوەڕێ دەکەم زیان review یوتیوبەرەکان. زۆربەی review یوتیوبەرەکانی هەموو دنیا لەسەری ڕایان لەسەری positive ە، ڕایان negative نییە، نەرێنی نییە، زۆربەی ئەرێنیە. بەس ئیتر چاوەڕێ دەکەم بزانین ئەو ڕایە دەگاتە چی و خەڵک پاش ماوەیەکی زۆر بەکارهێنانی چی بەسەر دێ. لەبەرەوەی کۆمپانیای گوگل chipset ی تێنسەری بەکاردێنی نەک ئەوەی کوالکۆم سناپدراگۆن، وەلو هەمویان architecture ەکانیان ئارمە کە ئەو کۆمپانیای بەریتانیە کە لەوی دروست دەکرێت. بەس ئەو overclocking و ئەو شتانەی کە ئی تێنسەری کۆمپانیای گوگل خۆی بووی دەکا وەکو بڵێ ڕکابەرێک بی بۆ ئەپل، مەسەلەن بۆ نمونە ئەوانەی کە ئەپل بڵاوی دەکات و ئەی 18 و ئەی 17 و ئەی 16 و ئەو شتانە بۆ ئەوی بۆ بێتە ڕکابەرێک خۆی. ئەمن باوەڕم بەو شتانە نییە کە تۆ chipset ێکی سەریع هەبی لە بازار و هەمان نرخ بێ بۆ ئەو بەکارنێنم بۆی مۆبایلەکەمی پێ بەقۆت بکەم، بۆ ئیلا دەبی بچمە ئەو تاقمە و ئەو حکم ئەو وەزعە بۆی بزانم کاکە ئەو مۆبایلە چۆنە چۆن نییە. هەروە لەمان کاتیشدا پیکسل فۆڵدەکە زۆر عەجایبە لە ڕووی شاشەی دەرەوە شاشەی ژوورەوە، بەس لە ڕووی software ەوە ئەمە قەت پیکسلم بەکارنێنە. ماوەیەکی زۆر گەلاکسی فۆڵدم هەبوو، لە ڕووی software لە هەسارەیەکی تر بوو، یعنی بە هەموو شێوەیەک لە شێوەکان تایبەت بوو. هەست دەکرد تابلێتێکی بچووک لە ناو دەستە و لە هەمان کاتدا مۆبایلێکی گەورەش لە ناو دەستە لە هەمان کاتدا. بۆیە چاوەڕێ دەکەم بزانین review ەکان چۆن دەبی و هەروە خۆشم هەوڵ دەدەم پیکسلم بەدەستکەوی هەم لە ڕووی فۆڵدەکەی هەم لە ڕووی مۆبایل بۆ ڕای خۆمتان پێ بڵێم لە ڤیدیۆی تر. هەروە خبرێکی تر کە پێتان دەڵێم ئەویش کۆمپانیای مایکرۆسۆفتە کە دەیەوێ کە خاوەنی 150 ئۆپن ئەی ئایە کە خاوەنی چات جی پی تیە کە هەمان کاتدا ئێنڤیدیا و. کۆمپانیای ئەپڵیش دەیانەوێت پارە بخەنە ناو ئەو کۆمپانیایەی لەبەرئەوەی هەموو هەست دەکەن مستەقبەلەکە بۆ زیرەکی دەست کردە و ئاخر خەبەر کە پێتان دەڵێم کە ڤیدیۆکەم بۆی دەست پێکرد ئەویش کۆمپانیای ئەپڵە کە ئەو ساڵ ڕەنگێکی جیاواز دروست دەکاتن بۆ ئایفۆنی 16 Pro Max کە ئەویش Desert Titanium ە کە لە دوورەوە هەست دەکەی کە ئەتوو ئایفۆن تازەت پێکەرە و مۆبایلی بکڕی بە cover ی ئاوی بەکاربینی یان بێ cover بەکاربینی کە ئەو کەلتورە لای خۆمان زۆر زۆر باوە کە خەڵک مۆبایلی ئایفۆنی تازە دەرەچێتن یەکسەر دەچی ئەو ڕەنگە تایبەتە دەکڕیتن نەک ئەو ڕەنگەی خۆی حەزی لێ. مەسەن بۆ نمونە من حەزم لە ڕەنگی ڕەشە بەس لەبەرئەوەی ئەو ساڵ مۆبایلەکە ڕەنگێکی مەسەلەن بۆ نمونە سۆر دەرچوو ئەو سۆرە ئایفۆنی تازەیە من دەچم سۆرەکە دەکڕم بۆی پێشانی هەموو دەوروبەر برم کە ئەمن زۆر زوو ئایفۆنی تازەم پێ بوو بگرێ یەکەمین کەس بووم ئایفۆنم کڕێ و پارەشی زۆریشم پێدا بۆی بزانن ئەمن جیاوازم لە چاو هەمووتان ئەوی بە من دەکرێ بە کەستان ناکرێت تەبعەن ئەو کەلتورە زۆر زۆر لای خۆمان باوە و هەروە ئایفۆنی تازە هیچ چاوەڕێ مەکەن شتێکی تازەی تیرا بیەوە شکلی کامێڕا تۆزێک گەورە دەبی تۆزێک دەستە ئەو لای تۆزێک ئەو لای bezel ەکانی کەم دەبتەوە باتریەکەی باش دەبی chipset ەکەی سرع دەبی و نازانم چی لێ بەسەر دێ هەمووی ئەوانە هیچیان وەکو facelift ی سیارێ مەسەن light ی سیارەکە تۆزێک ئەوها لێ دێ تۆزێک وا لێ دێ ئەوانە هیچیان major upgrade نییە یعنی تازە کردنە تازە گەریەکی گەورە نییە لە نەوەکەوە بچێتە نەوەکی تر وەکو مەسەلەن چۆن لە ئایفۆن 7 و 8 یەکسەر چوونە سەر ئایفۆن X ی ئایفۆن 10 کە بە تەواوەتی گۆڕینی نەوە بوو شاشەکەی بۆ OLED بۆ bezel-less یعنی مۆبایلەکە دوگمەی home ی نەما ئەو ئەوە پێدێن گۆڕانی حەقیقی نەک ئەو نوعە گۆڕانانە و حتا بگرە ئەندرۆیدیش ئێستا فێرە ئەو فعلە قۆڕە بۆ ئێستا سامسونگیش وایە گۆڕینی زۆر زۆر گەورە ناکاتن لە مۆبایلی بە گۆڕینی زۆر زۆر خاو دەکاتن جارێ بەس بە خێرای بارگاوی کردمان بۆ زیاد کات تەبان هەموومان تووشی نەخۆشی دەروونی کرد لەگەڵ ئەو خێرای بارگاویە هەموو کۆمپانیا سینیەکان گەیشتنە 300 وات و 250 وات و ئەوانەی مۆبایل بە دەقە و 20 دەقە شەحن دەبتەوە مۆبایلانی سامسونگ بە ساعتێک و 20 دەقە شەحن دەبتەوە خوا نەکا مۆبایلەکە بەکار بێنی کاتی بارگاوی کردنەوە تەواو هەر لەبیر کە هەر شەحن وەرناگرێ لەبەرئەوەی گەرم دادێ تەحەمول ناکات chipset ەکە هەم charge بکرێتەوە بارگاوی بکرێت لەهەمان کاتیشدا هەموو ئەو ئیشانەی پێی دەکەی بیکاتن بە باشترین کەفاءە ئەجە بۆیە ئەو شتە زۆر زۆر باوە هەموویان چاویان لە هەموو چاوی لە ئەپڵ دەکەنەوە بگرێ لە کۆنگرەکەی ئەپڵ کە ناوی وابزانم ناوی It's Glow Time شتێکی وایە شێوازەکەی لە ڕووی سیریۆ نزیکە ئەوەی ئەپڵ وا پێدەچی زیاتر گرنگی بە زیرەکی دەستکرد بدەن لەو کۆنگرەیە و لە هەمان کاتیشدا احتیمالێک زۆرە AirPod ەکان هەمووی تازە دەربچیتن بە دەستکارێکی تازە و هەروەها لەوانەیە ئەپڵ Watch ێکی تازە دەربچی بە نوسخەی SE لە پلاستیک دروست کرابی و حەزمی بچووک بی بۆ منداڵ و ئەو شتانە بۆ ئەوی نرخی گونجاو بێ بۆ ئەوی زۆرترین خەڵک بخەنە ناو ecosystem ی ئەپڵ و لە ناوی جێگیر بی و عاسێ بی بە تەواوەتی نەتوانێ بێتە دەرەوە وەکو زۆربەی خەڵک کە ئێستا حەزی لێ بێتە دەرەوە بەس ناتوانێت بەرەو پارەکی زۆری وەبەرهێنان کردووە لەو بەرهەمانەی ئەپڵ بەس ئەم لەگەڵ دەدەم هێشتا درەنگ ینی درەنگ نییە هەموو کات دەتوانی دەربچی و بێ ناو جیهانی کراوەی بە کەیف خۆت ئەو سەماعی ئەو شەریکە باشە ئەوی بەکارێنم ئەو مۆبایلی ئەو شەریکی باشە ئەوی بەکارێنم ئەو کۆمپیوتەری ئەو شەریکی باشە ئەوی بەکارێنم بۆ ئەتوو بڕیاردەر بی لە چارەنووسی بەکارهێنانی ئەو بەرهەمانەی کە خۆت دەتەوێت نەک کۆمپانیایەکان وات لێ بکەن لەبەر ecosystem ی تۆ ناچار بی شتەکانی ئەوان بەکاربێنی و پارەکی زۆریش بدەی و بە بەوپەڕی دڵخۆشی و دڵت خۆش نەبیتن. لایکی ڤیدیۆیەکە لەبیر مەکەن لەگەڵ subscribe ی channel ەکەم. ڤیدیۆ زۆر زۆر عەجایب بەڕێوەیە. خواتان لەگەڵ.